بەخێر بێن خۆش هاتن. ناو گروپەکەتان چییە بۆخشە؟ نێوی گروپەکەمان شیندەیە. خۆ فەرمونون. سلێمانی رندکێ یارێبانی رندکێ یارێبان چیچێکە یارێبان نێباتێ یارێبان یێباتێ یارێبان مسکانێ یارێبانی مسکانێ یارێبان مسکانێ بارێیانێ. ئەی گوڵێ لە سەر چێڵانێ دە سەر چێڵانێ بووین بە پاسەوانێ بووین بە پاسەوانێ لە ترسی بۆل بۆلانێت بۆل بۆلانێت بۆ تۆ ئەی گوڵ گوڵی سوورێم بۆ تۆ دوورم من مەلوول لە تۆ دوورم من مەلوول. ڕۆژ و شەو بیر و خەیاڵم خەیاڵم دڵداری لێوی ئاڵم دڵداری لێوی ئاڵم گوێ بگیرە ناڵە ناڵم ناڵە ناڵم بۆ تۆ ئەی گوڵ گوڵی سوورم لە تۆ دوورم من مالوول لە تۆ دوورم من مالوول. ئێستا لە تافی جوانی واللە جوانی قیبلەگەی دڵدارانی قیبلەگەی دڵدارانی منیش ئەڵێم گۆرانی وەڵا گۆرانی بۆ تۆ ئەی گوڵ گوڵی سوورم لە تۆ دوورم من مالوول لە تۆ دوورم من مالوول. بە هیوای بەختیاری بەختیاری خۆم لە پێناو دڵداری خۆم لە پێناو دڵداری پیشەمە گریە و زاری گریە و زاری بۆ تۆ ئەی گوڵ گوڵی سوورم لە تۆ دوورم من مالوول لە تۆ دوورم من مالوول. بۆ ئاشکراکردنی ئەنجامی گروپەکان لیژنەی داوەر داوا لە هەندێک لە بەشداربووانەکات کە هەنگاوێک بێنە پێشەوە هەندێک جار پیرۆزبایان لێکرێت و هەندێک جار ماڵئاواییان لێکرێت. ئەو ناوگەلە کەی خوێنمەوە قامێ بێنە بەرەوە. چیا. سێوە. جینۆ. دیدار. و مستەفا. بەخێراتن ئێوە پیرۆز بوون ئینشەڵا لە ئایدلگەل بادیا ئێوەیش ببینین حتمما. ئۆکەی. خۆشحاڵ بووین لە دیدارتان. زۆر سپاس. مۆفەق بن. بەداخەوە خەونی بوون بە یەکەم کورد ئایدڵ بۆ هەندێک لە بەشداربووان لە سلێمانی کۆتایی هات. لە ڕاستیە لەو کاتە ترسێکی زۆرم هەبوو چونکە گۆرانیەکەی من کرمانجی و من خۆم سۆرانیم کەمێک کێشەم هەبوو لە ڕووی فۆنەتیکەوانێ و لە ڕووی ئەدا ئەوانێ بەڵام سوپاس بۆ تە پێرفۆرمانس عجباند گەلۆ؟ گەر تە دخوازی ببی یەکەمین گۆدار ژ بۆ پێرفۆرمانسێ نۆ مە بشۆپینە.